بە ناوی خوای گەورە و میهرەبان. زۆر خۆشحاڵم کە سەردانی ئەم شوێنە دەکەم. بە حەقیقەت بینینی ئەم پێشانگانە و بینینی ئەو هەموو گەنجە بەهرەمەندە لە کوردستان جێی دڵخۆشی و جێی ئومێدێکی زۆرە بۆ ئایندەی گەلەکەمان و نیشتیمانەکەمان. زۆر خەڵکی بە توانام بینی کە کاری زۆر باشیان کردووە و خۆیان توانیویانە هەم هەلی کار دروست بکەن بۆ خۆیان و بۆ خەڵکێکی تریش. ئێمەش لە حکوومەتی هەرێمی کوردستان ئەوەی پێمان بکرێ پاڵپشتیان دەبین و خۆشمان بەرنامەی زۆرمان بەدەستەوەیە بۆ زیاتر هاوکاریکردنی گەنجان و دروستکردنی هەلی کار و ئەم جۆرە هەوڵانەی کە خۆیان ئەیدەن ئێمە پاڵپشتیان ئەبین و هیوادارم سەرکەوتوو بن. بە حەقیقەت ئەوەی بینیم جێی دڵخۆشییە، ئومێدێکی زۆرم بە ئایندەی وڵاتەکەمان هەیە بەهۆی ئەم توانایەی کە لە گەنجەکانمانا ئەیبینم. جەنابی سەرۆک وەزیران، بۆ ئەو هێرشە لەناکاوانەی کە ئێستا جاربەجار کەرتی وزەی هەرێمی کوردستان دەکرێنە ئامانج، بەغدا بەردەوام ئیدانە دەکات، ئایا هیچ هەنگاوێکی کردەییان ناوە بۆ ڕێگریکردن لەم هێرشانە؟ ئێمە لەگەڵ سەرۆک وەزیران و لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان لە بەغدا لە گفتوگۆداین و بەردەوام قسەمان کردووە لەسەر ئەوەی کە پێویستە کۆتایی بەم جۆرە هێڕشانە بێت، چونکە لەلایەن هەندێک خەڵکی لە یاسا دەرچوو ئەم کارانە دەکرێن، ئەوان خۆشیان دانی پێوە دەنێن و هەوڵی ئەوە دەدەن کە بەیەکەوە لەگەڵ ئێمە هاوکار بین بۆ ئەوەی کۆتایی بەم جۆرە هێرشانە بێت. دوێنێ مامۆستایانی زانکۆ زۆر نیگەران بوون لەو ڕووداوەی کە ڕوویدا، خەڵکی هەرێمی کوردستان بە گشتی و بە تایبەت مامۆستایانی زانکۆ، ئێوە پەیامتان چییە بۆ ئەوە چۆن ئەو بکەرانی ئەم ڕووداوە؟ کارەساتێکی دڵتەزێن و جەرگبڕ بوو، خۆم زۆر زۆر پێی دڵگران بووم و لەدەستدانی هەردوو مامۆستای بەڕێز کارەساتێکی گەورە بوو، خەسارەتێکی گەورە بوو بۆ نەتەوەکەمان، بەتایبەتی بۆ کەرتی پەروەردە و خوێندنی باڵا و پێگەیاندنی گەنجەکانمان. ئەمە جێی داخێکی زۆرە کە. بەداخەوە بەڵام ئەم جۆرە تاوانانەی کە ئەنجام دەدرێن ئەبێ کۆتایی پێ بێن. ئێمە ئەوەی پێمان کراوە دەیکەین و بەردەوام دەبین. هەر دوێنێ من بە وەزیری ناوخۆم ڕاگەیاندووە کە پێویستە پەلە بکەن لە بە دیجیتاڵکردنی ئەو چەکانەی کە بە مۆڵەت بە خەڵک دەدرێن تا کۆتایی ئەمساڵ. هیوادارم ئەو بەرنامە کۆتایی بێ. ئەمە وا دەکات کە هەرچی چەکی یاساییە هەمووی بە تایبەتمەندییەکانی خۆیەوە لە بەردەستی حکومەت دەبێ و هەر کەسێکیش چەکی نایاسایی پێ بێ ڕووبەڕووی یاسا دەکرێتەوە. سەبارەت بەو تاوانبارەش ئێمە هەر وەکو خۆشتان ئەزانن بینیمان کە هەر زوو تاوانبارەکە دەستگیر کرا و ڕادەستی یاسا کرا. هیوادارم کە یاساش بە توندترین شێوە سزای ئەو تاوانبارە بدات. هەروەک باسم کرد ئێمە هەوڵێکی زۆرمان داوە بۆ ئەوەی هەم بەرنامەمان هەیە بۆ کۆکردنەوەی چەکی بێ مۆڵەت، هەم ئەو کەسەی بیەوێ چەک هەڵگرێ پێویستە بە شێوەیەکی دیجیتاڵی خۆی ناونووس بکا و بەرنامەکە ئێستا لە پرۆسەدایە. تا کۆتایی ئەمساڵ کۆتایی دێ و ئەمە وا دەکات کە هەموو چەکەکان ئینشاڵا حکومەت بتوانێت کۆنترۆلیان بکات و خەڵکی تر چیتر نەتوانێت بە بێ مۆڵەت چەک هەڵگرێت. هەروەک دەزانین ئێمە لەگەڵ حکوومەتی فیدراڵی لەسەر هێڵین بۆ ئەوەی ئەم بۆشایە کەم بکرێتەوە. دوو لیوای هاوبەش بڕیاری دروستکردنی دراوە، تاکو ئێستا حکومەتی فیدراڵی ئەو ئەرکەی کە لەسەرشانێتی جێبەجێی نەکردووە، هەرچەندە پێش چەند ڕۆژێک لەگەڵ فەرماندە باڵاکانی سەربازی حکومەتی فیدراڵیش قسەمان کردووە، ئەوان تاکو ئەوان دەڵێن هەموو شتەکان لای ئەوان تەواو بووە، بەڵام لەلایەن وەزارەتی دارایی حکومەتی فیدراڵ تا ئێستا تەمویلی ئەم پرۆژەیە نەکراوە کە هیوادارم ئەوەش تەواو ببێ. پڕکردنەوەی ئەم بۆشاییە بێگومان هاوکارێکی زۆر دەبێ بۆ ئەوەی کە چیتر خەڵکێکی لە یاسا دەرچوو یان خەڵکێکی تێرۆریست نەتوانن ئەم شوێنە بەکار بێنن بۆ پەلاماردانی کوردستان و خەڵکی ناوچەکە.